ڕێنمایەکان لە بواری خۆی جێبەجێکراوە و ئێمە هەموو کاتێک دەستخۆشی لە هەموو تاکێکی میوانخانە و چێشخانە و ڕێستۆرانت و کافی ئەکەین لەبەر ئەوە کە هەت ڕێنماییە کە دەر ئەچێت لە کۆمەڵەوە یان لەلایەنی پەیوەندیدارەوە کە بە ئێمە ئەسپێرێ ئێمە بە شانازیەوە ئەرکی سەرشانی خۆمانە جێبەجێکەین و ئالەم کاتێشا کە ئەم نەخۆشیە نەگریسە ڕووی کردوێتە هەموو جیهان و بەتایبەتی هەرێمی کوردستان و شاری سلێمانی ئێمە وەکو کۆمەڵا ڕێنمایەکانمان ئەوانەی قایمقامیەت بێت چ پارێزگای سلێمانی بێت چ بە ڕێبەرایەتی گەشتوگوزار بێت چە ڕێنمایی کۆمەڵە خۆی بێ ئێمە لە تەوزیعات بەدوایە چووین و زۆر زۆر سپاسی یەکە بە یەکەیانەکەین کە هەموو ڕێنمایەکانیان جێبەجێ کردووە ئێمە وەکو کۆمەڵا زۆر سپاسیانەکەین گلەیمان دیان نییە.